کەسانێکن ڕب العالمین لە قورئانا باسیانە کە کەسانێکی ترسنۆکن، بەڵام لە کاتێکا کە موسڵمانان لەت لەت و پەت پەت بن، کە موسڵمانان هەریەکە و بەسەر لایەکا دابەش بێ، کە موسڵمانان هەمووی ڕقی لە یەکتر بێ، کە موسڵمانان سەفیان یەک سەف نەبێ، هەر کەسێ لەو لاوە بێ، هەر وڵاتێ لەو لاوە بێ، ئینجا جارێ لە کوردستانەوە بگرە، جارێ لە فەڵەستینەوە بگرە، جارێ لەم سەری دنیاوە بگرە، بە کەیفی خۆی زوڵمی لێکا، بە کەیفی خۆی غەدری لێکا، بە کەیفی خۆی خاچی داگیرەکا، لە کاتی نەبوونی یەک سەفی و یەک هەڵوێستی و یەکدەنگی موسڵمانان و ئیمانداران، ئیتر وای لێدێ هەرچەند ترسنۆکیش بن، ترسنۆکیش بن، غیرەتیشیان نەبێ، بەڵام بەسەر موسڵمانان و ئیماندارانە زاڵ ئەبن. رب العالمین لە سوڕەی الحشردا لە ئایەتی 14 ئەفەرمێ لا يقاتلونكم جميعا إلا في قرى محصنة أو من وراء جدر بأسهم بينهم شديد وتحسبهم جميعا وقلوبهم شتى ذلك بأنهم قوم لا يعقلون. رب العالمین ئەفەرمێ ئەوان ناوێرن، ناتوانن بە کۆمەڵ هەر هەموویان بەیەکەوە کوشتاری ئێوە بکەن، جەنگ دژی ئێوە بکەن موسڵمانان و ئیمانداران، تەنها لە نێو خانووی زۆر زەخم و لە قەڵای چواردەورەدراو و شوورەدراو نەبێ، یاخود لە دیوی دیوارەکانا نەبێ، ناوێرن ڕووبەڕووی ئێوە ببنەوە بە کۆمەڵ. رب العالمین ئەفەرمێ لە نێوان خۆیانە زۆر ڕقیان لە یەکتریە، لە نێوان خۆیانە ناکۆکیان گەلێ زۆرە، ناتەبایی و کێشە و گرفتیان یەجگار زۆرە. فەرمی محمد صلی الله عليه وسلم تحسبهم جميعا وقلوبهم شتى، ئێوە وا ئەزانن ئەوان هەموویان یەک سەفن، ئێوە وا ئەزانن ئەوان هەموویان یەکن، بەڵام نەخێر دڵەکانیان یەک نییە. بەڵام ئەی بۆ ئێمە وا ئەبینین، وا ئەزانین، وا سەیرەکەین هەموویان یەکن؟ چونکە لە لێدان و لە کوشتن و لە وێرانکردنی خاک و مەملەکەتی موسڵمانان ئەوان یەکن، ئەگەرچی لە نێوان خۆشیانە ناکۆکیان هەبێ. لە قەتڵ و عامکردنی موسڵمانان ئەوان یەکن، ئەگەر لە نێوان خۆشیانە ناکۆکیان هەبێ. لە خوێنڕشتنی موسڵمانانە، لە کوشتنی منداڵی بێتاوانە، ئافرەتی بێتاوانە، ئەوان یەکن، ئەگەر لە دڵیشا یەک نەبن. بۆ دوژمنایەتی موسڵمانان ئەوان یەکن، بەڵام دڵیان جیاوازە لەگەڵ یەکتریا، لە ناخەوە سافین لەگەڵ یەکتریا. رب العالمین ئەفەرمێ ئەوانە کۆمەڵە کەسانێکن بەهۆی ئەوەوە ناوێرن کوشتاری ئەوە بکەن ڕووبەڕوو، لە ڕووکەشا یەکن، لە ژێرەوە یەک نین. کۆمەڵە خەڵکانێکن نەزانن، نەفامن، عەقڵ و هۆشیان نییە.